یەکەمیان باس لە شیرەکە شیر لەسەری زۆر زۆر زانیاری بیستومانە و بێگومان ئەزانین زۆر زۆر باشە کەلسیۆمێکی یەکجار زۆری هەیە هەر بۆیە بۆ بەهێزی ئێسک باشە بۆ ددان زۆر باشە بۆ ئەوەی کە تووشی پوکانەوەی ئێسک نەبین هەر زۆر زۆر باشە لەگەڵیا هاوکارە لەوەی کە ئەگەر برینێک لە جەستەیا هەیە زوو ساڕێژ بێتەوە بۆ پێست بۆ پێست زۆر زۆر باشە چون لە وشکبوونەوە ئەیپارێزێت پەیوەند ڕێژەی ترشی گەدە دەپارێزێت خواردنەوەی کوپێک شیر لە ڕۆژە زۆر زۆر بەسوودە بۆ گەدە هەندێک کەس هەیە بۆ نمونە ئەڵێ لانێ گەدەم نەکەوێت و ئەمانە لەم کاتانەیە ئەگەر بەم شێوەیە ئەیبینن ڕاوێژێکی پزیشک بکەن لەوانەیە بۆ نمونە بەو کەسانە بن کە بە لاکتۆزی شیر واتە شەکری شیرەکە تۆزێک گەدەتان نامورتاح و نائاسوودە بێت لەگەڵیانا ڕاوێژ بکەن بزان کێشەکە چیە بۆی کە بێبەش نەبن لە سوودەکانی شیر هەرچەند ئەگەر بۆ نمونە بە لاکتۆزی شیرەکە گەدەتان لەوانەیە کێشەی بۆ دروست بێت شیری بێ لاکتۆز هەیە هەر ئەتوانن ئەوەش بەکار بهێنن هەروەها ددانەکان لە کلۆربوون ئەپارێزێت و بەهێزی ئەکا و پەیوەند کاتێک باسی شیر ئەکرێ بەڵێ. بە تایبەت ئەوەی کە من شیری کەم چەور بخۆین شیری پڕ چەور بخۆین کامیان پڕ چەورەکە کالۆری یەکجار زۆرە بەڵام هەندێک با بڵێن بەهای خۆراکی زۆر زۆری تایە بۆ ئەوەی کە ئێمە بتوانین ئامانجەکان بپێکین ئەگەر بۆ نمونە لەوانەیە ئەم شیرە ئێمە ئەو چەوریە زۆر نەیسووتێنین وەرزشکارێکی ئەوە بە نمونە پیشەیی نەبین ئەتوانین شیرە کەم چەورەکە بخۆین بۆیە کە هەم وا بکەین کە جەستەمان لە کانزا باشەکانی لە بەها خۆراکیەکانی سوود ببینێت هەم کێشەیەکیشی ئەوتۆمان لەگەڵ کالۆریەکەیا نەبێت جا شیر بەیانیان نەخورێتەوە خۆی بەیانیان عادەتەن تۆزێ گەرمی کەین خۆشە کەسی وا هەیە نان و شیر ئەخوا کولێرە و شیر ئەخوا بۆ بەیانی نۆشی گیانی بێ هەرچەند ئێستا لە مانگی ڕەمەزانا نا بەڵام لە جا مانگەکانی سەحەر دیکەی زۆر ساڵە خۆشە شیرەکە بیکوڵێنی جوان جوان بکوڵان گەرم بێت ئینجا لەگەڵ سەمونی گەرم یان کولێرەی گەرم هەردووکی بەیەکەوە بخۆی من یەکێکە لە خۆشترین خواردنەکانم من لەبەی کە من زۆر زۆر شیرە خۆمەوە بەڵام لەگەڵ ئەوەشا بەم شێوازە زۆر خۆشە. یەک تۆز هەنگوینیشی تێ بکەیت بۆ ئەوەی کە ها با بڵێن ئەو تامەشی تۆزێ بگۆڕێ بەڵام ئەوترێت کە تۆزێک با سارتر بێتەوە هەنگوینەکەی بۆ زۆرکە جا کەسی واش هەیە بۆ شەو ئەیخوا بەڵام ئەگەر شەو خواردتەنەوە با تۆزێ شیلەتەین بێت بەرەو فێنک بوون بێت شیرەکە گەرم نەبێت واش ئەکات کوپێک شیری پێش خەو خەوێکی ئاسوودەترتان هەبێت.